هەموو ساڵێ لە دوانزەی ڕەبیعی ئەوەل موسڵمانان لە جیهاندا، زۆرێک لە موسڵمانان یا بەشێک لە موسڵمانان، ئاهەنگ دەگێڕن، ئیحتیفال دەکەن بە یادی لەدایکبوونی پێغەمبەری خوا، دوانزەی ڕەبیعی ئەلئەوەل. ئەم ئیحتیفالە بیدعەیە، ئەسڵ و ئەساسی نییە. نە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کردوێتی تا خۆی لە ژیاندا مابوو، و نە سەحابە ڕەزای خوایان لێ بێت، و نە تابعین، و نە تابعی تابعین، و نە ئیمامە گەورەکان. یەکەم کەسانێک کە ئەم ئیحتیفالەیان داهێنا فاتمیەکان بوون لە مصر. پاشان سوڵتان مزەفەری هەولێر، خوای پەروەردگار عەفوی کات، پاشان بڵاو بووە لەناو موسڵمانان. هیچ سوودێکی تێدا نییە و بیدعەیە، و پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دەفەرمێت: كل بدعة ضلالة وكل محدثة بدعة. هەر شتێک کە تازە بێت لە دیندا بیدعەیە. باشە، حەلەویاتی تیا دەخورێت و شەربەتی تیا دەخورێت و یادی خوای تێدا دەکرێت. یادی خوا مسلمان دەبێت لە هەموو ڕۆژێک یادی خوا بکات. ئەمما تۆ دەتەوێت یارمەتی خەڵکی بدەی، هاوکاری فەقیر و فوقەرا بکەی، لە هەموو ڕۆژێک بەپێی توانا، هەر کاتێ توانات هەبوو یارمەتی فەقیر و فوقەرا بدە. ئەوەندە زۆرن فەقیر و فوقەرامان، زۆرە. جار وا هەیە لە مەولودێکا 5 ملیۆن سەرف دەکرێت، 3 ملیۆن سەرف دەکرێت. توخوا ئەگەر بدرێت بە گەنجێک ژنێک پێ بێنێ، لەوە باشتر نییە؟ یا بدرێت بە بێوە ژنێک، بە هەتیوێک، لەوە باشترە؟ والله ئاگادار بن، پارە سەرف دەکەن و خێرتان بۆ نانووسرێت، چونکە شتێکە تازەیە لە دین، هیچ بەڵگەی لەسەر نییە. ئەگەر بەڵگەی لەسەر بوایە باس دەکرا، بەڵام بەڵگەی لەسەر نییە. جا هەندێ جار ئەو بەڕێزانی کە باسی ئەوە دەکەن کە دروستە، دەڵێن بەڵگەی لەسەر نییە، بەڵام قەیچێکە بکرێت. قەیچێکە نابێت، دین بە قەیچێکە نابێت بەڕێزم. ئەگەر دین بە قەیچێکە بوایە، من شتێکم باس دەکرد بۆ ئێوە کە بەڵگەی لەسەر نییە، مامۆستایەکی تر شتێکی باس دەکرد کە بەڵگەی لەسەر نییە، مامۆستایەکی تر شتێکی باس دەکرد کە بەڵگەی لەسەر نییە. دینی ئیسلام دەبوو بە 100 دین، هەمووشی بەڵگەی لەسەر نییە و خوای پەروەردگار پێ خۆش نییە. بۆیە بەڕێزانم ئاگادار بن، ئەو ئیحتیفالە، ئەو ئاهەنگە بیدعەیە. و خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەوە دەبێت کە تۆ شوێنی دینی خوا بکەویت. واللهی ئێمە پێویستمان بەوەیە، ئیسلام پێویستی بەوەیە کە شوێنی دینی خوا بکەوین، شوێنی سنەتی پێغەمبەر بکەوین لە پاش مردنی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێت: دوو شتم لە پاش خۆم جێهێشتووە، ئەگەر بێت و دەستی پێوە بگرن، لن تضلوا أبدا، قەت گومڕا نابن: كتاب الله وسنتي. کتابەکەی خوا قورئان، سنەتی پێغەمبەر، بەڵام بە تێگەیشتنی ئەبوو بەکر و عومەر و عوثمان و عەلی و سەحابە ڕەزای خۆیان لێبێت.